پاش ئەوەی دادگای کارگێڕی هەولێر نووسراوی ژمارە 68 31 ی وەزارەتی خوێندنی باڵای ڕەتکردەوە لە بەرژەوەندی دەرچووان، بڕیاری دا وەزارەتی خوێندنی باڵا بڕیارەکەی تەمیز کردەوە، بەڵام دەستخۆشی لە ئەنجومەنی شوڕای هەرێم دەکەین کە کۆتا بڕیاری ڕاست و دروستی لە بەرژەوەندی دەرچووان دەرکرد، دەبێ بڕوانامەکانیان پەسەند بکرێتن. پاش ئەوەش لە ڕۆژی 13 ی یەک چەندین دۆسیە و بەڵگەی سەلمێنەرمان پێشکەشی دەستەی بەرزەفتکردنی فەرمانبەران لە ئەنجومەنی شوڕای هەرێم کرد، ئەنجومەنی شوڕای هەرێم بەڕێز وەزیری خوێندنی باڵای ئاگادار کردەوە کە دەبێ لە 29 ی مانگ لە بەردەم دادگا ئامادە بێ. ئێمە چەندین بەڵگەی سەلمێنەرمان لەلایە کە جیاوازی کراوە لە نێوان دەرچووان، یەکێک لەوانە بە نووسراوی نهێنی وەزارەتی خوێندنی باڵا بڕوانامەی دەرچووێک پەسەند کراوە، هەمان بڕوانامەی دەرچووێکی تر دەرچووی هەمان زانکۆن لە یەک پۆل بوونە پەسەند نەکراوە بە بیانووی ئەوەی زانکۆکە باوەڕپێکراو نییە، سەرەڕای ئەوەش بڕوانامەی ئیسلامی هەیە بەبێ ئەوەی ئەو بڕوانامە ئیسلامی لە گشتاندنی 31 93 ی ئەنجومەنی وەزیران ناوی هاتبێ بڕوانامەکە پەسەند ناکەن. سەرەڕای ئەوەش بەرپرسێکی وەزارەتی خوێندنی باڵا لە پۆستێکی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک ئەو بڕوانامە ئیسلامیە بە بێناوەڕۆک و ئێمەشی بە تەزویرچی ناودەبا ئەوەش ناوزڕاندنی سەدان مامۆستای ئایینیە کە خاوەنی ئەو بڕوانامەیەن ئێمەش هەستاین بە تۆمارکردنی سکاڵای یاسایی دژ بەو بەڕێزە لە دادگا دەبێ بیسەلمێنێ ئەو بڕوانامە بێوە ناوەڕۆکە ئێمەش تەزویرچین ئەگەر نا دەبێ بە سزای یاسایی خۆی بگات یەکێکی تر لە بەڵگەکان کە دوو دەرچووی زانکۆی قەڵەمن بە قەلەمن بڕوانامەی یەکێکیان پەسەند دەکا لەبەر ئەوەی فۆرمی خۆراکی کەرکوکە، ئەوەی تر پەسەند ناکا لەبەر ئەوەی دانیشتووی چەمچەماڵە و فۆرمی خۆراکی چەمچەماڵە، لە کاتێکدا هەردووکیان دانیشتووی چەمچەماڵن لە مناڵییەوە لە یەک گەڕەک بوونە و لە یەک قوتابخانە خوێندوویانە کە بڕوا ناکەین ئەو بڕوا و بڕیارانە لە هیچ شوێنێکی جیهاندا هەبێتن. ئێستاش ئێمەش خەریکی کۆکردنەوەی زانیارین لەسەر بڕوانامەی ئینگلیزی ماستێری دکتۆرا، زۆر سوپاسی ئەو کەس و بەرپرسانەش دەکەین کە هاوکاریمان دەکەن بە پێدانی بەڵگە، سوپاسی ڕاگەیاندەکانیش دەکەین بۆ گەیاندی ڕاستیەکان بۆ ڕای گشتی، دڵنیاشتان دەکەینەوە کە ڕێکخراوەکەمان بەردەوام دەبێت لە بەدواداچوون بۆ ئەوانەی کە بڕوانامە ساختە دەکەن و ئەوانەی ئاسانکاریان بۆ دەکەن دەیاندەینە دادگا، بەردەوام دەبین لە وەرگرتنەوەی مافی هاوڵاتیانی و هاوڵاتیانی مافخوراو، بەرگریکردن لە خەڵکی بێ دەسەڵات لە ڕێگای دادگا و یاسا.